بینەرانی بەڕێز و خۆشەویست سڵاتان لێبێ لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی کلینیک کە یەکێکە لە بەرنامە ناوازە و دەستپێشخەرە جوانەکان لەلایەن سندیکای پزیشکانی کوردستان لقی سلێمانی لەگەڵ تەلەفزیۆنی گەلی کوردستان پێشکەش ئەکرێ. بەندە دکتۆر زامدار حەمە ڕەسوڵ کەریم پزیشکی پسپۆڕی دەروونی ئەمشەو پێکەوە لەگەڵتان دەبین بە هیوایم توانین کە بەرنامەیەکی بەسوود بۆ ئێوەی خۆشەویست پێشکەش بکەین لەگەڵ میوانێکی ئازیزی دیکە کە ئەویش هەروەکو من پێکەوە هەردووکمان میوانین کە بەڕێز دکتۆر سوارە عەلی مەولود پزیشکی پسپۆڕی هەناوی. کاک تۆر بەخێر بێی. زۆر سوپاس دکتۆر گیان. تەوەری ئەمشەو لە ڕاستیا بەپێی پسپۆڕییەکان وەکو پێشوەختە پێمان ڕاگەیاندن کە من پزیشکی پسپۆڕی دەروونیم دکتۆر سوارەش پزیشکی پسپۆڕی هەناویە هەوڵەدەین لە دەوری ئەم تەوەرە بسوڕێینەوە بەس ئەوەی کە زۆر گرنگە ئەمەوێ لە سەرەتاوە باسی لێو بکەم لەگەڵ بڵاوبوونەوەی ئەم پەتای ڤایرۆسی کۆرۆنایە لە جیهانا لە ڕاستیا ئەوەی کە ئێمە سەرنجمان دا جیا لە بڵاوبوونەوەی پەتاکەوە خۆی ترسێکیش بڵاو بۆوە لە کۆی جیهانا. مرۆڤەکان بە شێوەیەکی گشتی دابەش بوون بەسەر دوو پۆلا، بەشێکیان ئەسڵەن وەک ئەڵێ ترسێکی لە ڕادە بەدەر تا ئەو ئەندازەی دروستبوونی تۆقین و تا ئەو ئەندازەی کە لە ڕاستیا لە هەر لەحزەیەکا وەک ئەوەیە کە لە ترسا بژین و بەشێکی دیکەیان بە پێچەوانەوە جۆرێک لە بە هەند وەرنەگرتنی ئەم ئەم پەتایە یاخود جۆرێک لە گوێ پێنەدان و لائوبالی بوون. جا ئەمە دەبێ بزانین کە هیچ کامێک لەم دوانە لە ڕاستیا هاوسەنگ مامەڵەکردن نیە لەگەڵ ئەم پەتای کە لە ئەمڕۆیا لە جیهانا ئەگوزەرێ. دەبێ ئەو ڕاستیە بزانین کە ئەم پەتایە پەتایەکی جیهانیە ڕووی لە هەموو کۆمەڵگاکان کردووە، ڕێکخراوی تەندروستی جیهانی لە قۆناغێکی دیاریکراودا ناوی نا بە پەتایەکی جیهانی. لەبەرئەوە گرنگە کە ئێمە ئەم ڕاستیە بزانین کەواتە زۆر زۆرینەی زۆری کۆمەڵگاکان ئەگرێتەوە و ژمارەکان ئەگەری ئەوەی هەیە کە ڕوو لە زیاد بوون کەن ئەگەرچی تا ئەم ساتەوەختەی کە قسەی تیاکەین سوپاس بۆ خوا بە نسبەتی هەرێمی کوردستان لە بارودۆخێکی باشاین کە ڕەنگە لەگەڵ میوانە ئازیزەکەم توانین زیاتر لەسەر ئەمە قسە بکەین و بەڕێزیان زیانیاری زیاترمان باتێ لەسەر لە ڕووی ئەم لایەنەوە. ئەوەی کە زۆر گرنگە ئێمە دەبێ ئەوە بزانین کاتێک کە بارێکی نەخوازراو یەتەوە پێشەوە بۆمان بە دڵنیایەوە کاریگەریمان لەسەر دروستەکە ئەبێتە سەرچاوەی دروستکردنی فشارێک پەستانێکی دەروونی بۆمان. و لە ڕاستیا ئەم فشار و پەستانە دەروونییە ئەتوانم بڵێم بە نەتیجە کاریگەری ئەبێت تەنانەت لەسەر بڵاوبوونەوەی خودی ڤایرەسەکە خۆی وەروەها لە ڕووی ئەوەی کە ئێمە نەتوانین هاوسەنگ و ئاسان ئەم قۆناغە تێپەڕێنین. بۆیە گرنگە کە تەنانەت لە زۆربەی وڵاتان بەشێکی گرنگ لە تەندروستی هەمیشە گرنگیدانە بە لایەنی دەروونی خۆمان، هاوسەنگمانمان لە ڕووی دەروونییەوە. تەنانەت لە لە سیستمی بەشێک لە وڵاتان بۆ نموونە ئوسترالیا بە ڕوونی بە وازیح نووسراوە There is no health without mental health هیچ تەندروستییەک تەواو نییە، پێی ناوترێت تەندروستییەکی تەواوەتی بە بێ بوونی تەندروستییەکی دەروونی باش. کەواتە لایەنی دەروونی بە دڵنیاییەوە کاریگەری ئەبێ لەسەر کاردانەوەی ئێمە و چۆنێتی مامەڵەکردنمان لەگەڵ ئەم قۆناغەیا. وەکو وتمان ئەو پۆلە لە خەڵک کە ترسێکی لە ڕادەبەدەری هەیە ئەمیش بە جۆرێک لە جۆرەکان نەرێنییە لەبەرئەوەی کە کاریگەری دروست ئەکا لەسەر کۆئەندامی بەرگریمان و بە پێچەوانەوە ڕەنگە بڵێم ئەمە زیاتر بارودۆخێک دروست کا کە دووچار بە نەخۆشەکەمان بکا. ئەو پۆلەی دیکەش کە بابەتەکە بە هەند وەرناگرن، بە واتایەکی دیکە خۆپارێزییەکان ناکەن، پابەندییەکان ناکەن، ئەمانیش جارێکی دیکە ئەتوانم بڵێم خۆیان زیاتر موعەڕەز ئەکەن بۆ ئەم بۆ دووچاربوون بەم نەخۆشییە. تەمەناکەم کە ئێمە بتوانین کاردانەوەیەکی هاوسەنگ هەڵبژێرین، کە ئەویش بریتییە لەوەی بە ئاگاین، چاوکراوەین، گرنگی ئەدەین بە بە خۆپارێزییەکان، پابەندین بە هەموو ئەو خۆپارێزیانەی کە لایەنە تەندروستییەکان بۆ ئێمەی دانن، بە دڵنیایەوە ئەوان وێنەیەکی گشتیان لەبەر چاوایە، دەبینن کە چۆن بەرەنگاری ئەم ئەم پەتایە ببینەوە و ئەوەشی کە دەیبینین لە ڕاستیا ئەم پەتایە وەک ئەڵێ بە جۆرێ لە جۆرەکان سەرکێشی ئەکا و تەحەدای ئێمەی مرۆڤ ئەکا. ئێمەش بە هەمان شێوە دەبێ لە بەرامبەر بەم تەحەدای ئەم ڤایرۆسەیا چاوکراوە بین و بتوانین کە ئیحتیوای بکەین یانی زۆربەی زۆری ئەو چەمکانەی کە ڕێکخراوی تەندروستی جیهانی بەکاریەنێ containment واتە ئیحتیواکردن بە واتایەکی دیکە ڕێگرتن لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە پێم وایە ئەمە باشترین بەرەنگاربوونە و لەو کاتەشدا ئێمە ئێستا چوونەتە ئەو قۆناغەی کە هەموومان لە ماڵەکانی خۆمانا بمێنینەوە کەمترین بەرکەوت و کۆنتاکتمان هەبێ بە دڵنیاییەوە سنوورداربوون لە ڕووگەی هاتنە دەرەوەمان و پەیوەندیەکانی کە پێشووتر پێ ڕاهاتبوون ئەمیش جارێکی دیکە پەستانێکی دیکەمان بۆ دروست ئەکا ئەکرێ لە لە کۆی بەرنامەکە قسە لەسەر بەشێک لەمانە بکەین و ئەو بەشەی کە من مەبەستمە بە زیاتر لەگەڵ دکتۆر سوارەم گفتوگۆی لەسەر بکەین لە ڕووە هەناویەکەیەوە. و بە خۆشحاڵیەوە کۆمەڵێک ئەگەر هەر بینەرێکی خۆشەویست پرسیاری هەبوو سەبارەت بە هەر نەخۆشێکی دیکە لە پەیوەند بەو دوو پسپۆڕەی کە ئێمە هەمانە خۆشحاڵە بین و ژمارە تەلەفونەکان لەسەر شاشەکە ئامادەیە دەتوانن بەو ژمارە تەلەفونانە پەیوەندیمان پێوە بکەن بەپێی زانیاری و توانای خۆمان ئەتوانین وەڵامی پرسیارەکانتان بەینەوە. کاک تۆر جارێکی تریش بەخێر بێی. زۆر سوپاس کاک تۆر. خۆشحاڵین زۆر. بەڕێزی. ئەمەوێت ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین بەڕێزت زانیاریمان بەیتێ لەسەر ئەوەی کە ئێمە لە ئێستایا بە تایبەتی وەکو هەرێمی کوردستان لە چی قۆناغێکی ڕووبەروونەوەی ڤایرۆسی کۆرۆناین و بە بەراورد بەو کاردانەوەی کە ئەمڕۆ لە جیهانا بۆ ڤایرۆسی کۆرۆنا هەیە بارودۆخی ئێمە چۆن ئەبینیت؟ بەڵێ بە نسبەت هەرێمی کوردستان خۆشبەختانە هەر لە سەرەتاوە رێکارەکانی گرتە بەر وەکو باست کرد لە درێژەی قسەکانت containment کە ئیحتیواکردنی پەتاکەیە ئەو کەسانەی کە یەن سەرەتا سنوورەکانی داخست ئەو کەسانەی کە گەڕانە لەو شوێنانەی کە نەخۆشیەکەی تیا بڵاو بوو کەرەنتینەی کرد ئەم مەرحەلە یانی ئەم قۆناغ کۆمەڵێکی تەواو بوو کە بریتیە لە کەرەنتینە کە زۆربەی کەرەنتینەکان گەڕاونەتەوە ماڵەوە بەڵام داخستنی سنوورەکان بەردەوامە هەر بە شێوەیەکی ئۆتۆماتیک ئەگەیت ئەگەینە قۆناغی دووەم کە ئەویش بریتیە کەمکردنەوەی مەترسیەکان کەمکردنەوەی مەترسیەکان بریتیە لەوەی کە ئەو کەسانەی کە تووشە بن عەزل بکرێن خەستەخانەی تایبەتی، نەخۆشخانەی تایبەتی لە هەموو شار و شارۆچکان خۆشبەختانە لە دروستکردنەوە یان لە تەواوبووندان، وا ئەکات کە ئەمانە داببرێن لە کۆمەڵگا تاوەکو چاکەبنەوە ئەنجا بێنە ناو کۆمەڵگا، هەروەها ڕێگا ڕێکارە ڕێکارە گشتیەکان دوورکەوتنەوە لە یەکتر و دەست شۆردن و دوورکردنەوە لە نەخۆشیەکان و ئەو کەسانی کە نیشانەیان تیایە خۆیان دووربگرن لە کەسانی تر و ئەمانەش هەموو بەردەوام ڕێنمایەکان دەرەکرێت. سەرەڕای ئەمانەشەوە بەداخەوە وەکو ئەبینین لە هەنێ شار ئامارەکان زۆر دڵخۆشکەرن بەتایبەتی لە سلێمانی ڕێژەی چاکبوونەوە لە بەرزبوونەوەدایە ڕێژەی تووشبووان بە کۆرۆنا لە ڕۆژانە کەم بۆتەوە شکر بەڵام لە هەندێک شاری تر بەداخەوە بەوەی سەر بەوەی کە ڕێنمایەکانیان جێبەجێ نەکردەوە وەکو بینیمان دوو پرسەی دوایی لە شاری هەولێر کە بۆی زیادبوونەوەی ڕێژەکان کە ناچار بوون پلانی ئەی بکەن پلانی بی کە دوو نەخۆشخانەی تایبەتیان هەبوو بۆ کۆرۆنا ڕێژەکە زۆر بوو ناتوانی هەموو لە نەخۆشخانەکە داخڵ بن ناچار نەخۆشخانەی ڕزگاریان بەکارهێنا کە پلانێکی تر بوو لەبەرئەوە حکومەت ناچارە پلانەکانی تر کە پێش وەختە لە سەرەتاوە بیری لەکردەوە کە پلان ئەی و بی و سی و دیە بەڵام ئێمە هەموو داواکاریەکەمان لەوەیە کە خەڵک نەگاتە پلانەکانی تر لەبەرئەوەی وەکو باسمان کرد خوا نەخواستە ببێتە هۆی بڵاوبوونەوەی نەخۆشیەکە نەخۆشیەکە وەکو باسمان کرد زۆربەی کات ئەوانەی کە نەخۆشیەکان هەیە هەڵگرن نیشانەکان شەرت نیە تیا دەرکەوێت 55% ئەو کەسانەی کە تووشە بن لە سەرەتا نیشانەکانیان نییە نەخۆشیەکە ئاگوازنەوە بەڵام هیچ نیشانەشیان نییە دوای چەند ڕۆژێک ئینجا لەوانەیە نیشانەیان تیا دەرکەوێت لەبەرئەوە زۆر گرنگە ڕێنمایەکان جێبەجێ بکەین ڕاستە خەڵکەکە وەکو باست لە ڕووی دەروونیەوە تێکچوونیان تیا ڕوودا هەروەها لە توێژینەوەکانی ووهان کە دەرکەوتووە 50% ئەو کەسانەی کە داخڵی نەخۆشخانەکان ئەبن تووشی گرفتەکانی دەروونی ئەبن هەیانە بێ ئومێد ئەبن هەیانە لایەنی قەلەقی و دڵەڕاوکێ هەموو ئەم گرفتانە ڕووئەدات بەڵام هەموو لایەک یانی هێزی ناوخۆیە ئاسایشە پزیشکان هەموو لە خەتن بە بەرنامە بێ یان بە شتێک ڕێنمایی ئەدەن بۆ ئەوەی خەڵکە بتوانێت ئەم فەترەیە تەحەمول بکا و تاوەکو کۆنترۆڵی وەزعەکە ئەکرێت. دەستت خۆش بێ کاک تۆر. کەواتە لە وتەکانی بەڕێزتەوە گەیشتینە ئەو دەرەنجامەی کە ئێمە وەکو هەرێمی کوردستان لە بەجێگەیاندنی ڕێنماییەکان هەر لە سەرەتاوە دەستپێشخەری خۆمان کردووە. ئەوەی کە پێویست بێت لە بەرنامەڕێژی بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم ڤایرەسە هەرێمی کوردستانیش وەکو هەموو وڵاتانی دیکە کردوویەتی ڕەنگە بڵێم لە زۆر بارا پێشوەختتر ئێمە وەکو ئەڵێ بڕیاری داخستنی قوتابخانەکان درا، کۆمەڵێک ڕێوشوێن گیرایە بەر بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوەی ئەم ڤایرەسە و لە هەمان کاتیشا ئەبینین لە هەنێ شاری دیکە وەکو ئەو جیاوازیە کە بەڕێزت دا بە هۆی پابەندنەبوونی بەشە گەلاوتیان هەرچەنە من لە ڕاستیا یانی سەرنجێکی سەرنجێکی تایبەتم هەیە ئەویش ئەوەیە کە ئێمە زیاتر پابەندبوونەکان نیشان بدەین و بارزی بکەین بۆی وا بکەین لەوانی دیکەش بە هەمان شێوە لەسەر ئەم ڕتمە بەردەوام بن چونکە لە ڕاستیا مودەتەکە بە بەردەوامی درێژ دەکرێتەوە ئەمەش خۆی بۆ خۆی ئەبێتە پەستانێک لەسەر خەڵک کە ڕەنگە وەکو ئەڵێ لە دەرەنجاما بڵێ خۆ من ئەو هەموو پابەندیەم کرد بەڵام بە کوێ گەیشتم کەواتە با وەک ئەڵێ پابەندبوونەکەی بە ئەنجام ناگەیەنرێت لەبەرئەوە گرنگە کە ئێمە وەکو وتمان پەیاممان بۆ هاوڵاتیانیش بە هەمان شێوە پەیامێکی هاوسەنگ بێ بەڵێ بەڵێ پەیوەندیەکی تەلەفۆنیمان لەگەڵایە کاک حەسەن لە سلێمانی بەڵێ. دکتۆر ئەم کاتەتان باش. ئەم کاتەت باش گیان باش. کاک حەسەن. وەڵایی دکتۆر گیان من پرسیارێک و ڕوونکردنەوەیەکم هەیە ئەگەر هەموومان لە بیرمانە کە ساڵی 2019 لە مانگی هەشت و حەوت وانە مەجموعەیەکی زۆر خەڵکی سلێمانی بەڵێ. پێ تووشی نەخۆشی ئەبوون هەموو سەر یێشە و هەموو تا و هەموو ئەو جۆرە شتانەیان لێ ئەهات. بەڵێ. مەبەستت ئەوەیە کاک حەسەن کە ئایا ئەم نا نا ئەمە. دکتۆر گیان تەواوم نەکردووە بەڵێ. تێئەگەی ئەمجا نیە خەڵقێکی زۆر توشی نەخۆشی بوو توشی سەرئێشە بوو تای لێ ئەهات ئینجا قاچی ئازاری هات ئەوە لە ساڵی 2019 ئینجا لە 2020 تا مەجموعەیەکی تر هەمان پەتا و شتی گرتەوانێ ئێستا بۆ نمونە من یەکێکم لەوانەی کە ئەوەم گرت بەڵێ. ژمارەیەکی زۆر هەرچی پرسیارم لێ کرد وت منیش تاکەم گرتووە بەڵێ. ئایا ئەو هینی ئەو کاتە هیچ پەیوەندیەکی بەم نەخۆشی ئێستەوە نیە کۆرۆنایە دەست خۆش ئەگەر پرسیارەکەت بایە ئێستە پرسیارێکی ئێمە جوانە. توشی ئەو نەخۆشیانە لەوانەیە ئێمەشیان بدایە بۆ خەستەخانە بۆ ئەو جۆرە جێگایانە بەڵێ. سوپاستان ئەکەم و داوای ڕوونکردنەوەتان لێ ئەکەم. زۆر سپاس کاک دکتۆر ئەگەر ئیجازە بەی ئەم پرسیارە هەڵەگرین ئێستا وەڵامی ئەدەینەوە بەس وەڵام پرسیارێکی ترمان لەگەڵایە زۆر بەڕێزێکی ترمان باشە. لەگەڵایە کاک محمد لە هەولێر. بەڵێ کاک دکتۆر. کاک محمد خێرهاتی فەرموو. خێرهاتی کاک دکتۆری دەکەین. زۆر زۆر سپاس. سپاس. پرسیارێکمان لە جەنابت هەبوو کاک دکتۆر. بەڵێ. وەڵایی بە نسبەت نەخۆشی دەروونی پەیوەندی بە خەوێوە هەیە ئەمن خەوم نیە خەو. بەڵێ بەڵێ. خەوم نیە ئۆکی دەروم خەونان دەبینم زۆر. بەڵێ ماوەی چەنێکە بێ قەست دەوێت لەم بارودۆخەی ئێستایا توشی ئەم گرفتی خەوە بووی یاخود پێشووتریش هەر خەوت باش نەبوو؟ نا وەڵا وەک خانیم کرد مێشکم زۆر مەشغول بوو ئەوجە لە عەینەوەم لێ هات. ئاه بەڵێ بەڵێ زۆر باشە هیچ نیشانەیەکی دیکەت لەگەڵا هەیە جگە لە گرفتی خەو مەسەلەن وەکو وەڵا بێتاقەت بوون هەناسە یاخود هەناسە دڵتەنگی؟ هەناسە تەنگ و شتی واشم هەبوو بەس ئێستا باشتر بوویمە بەس ئێستا دەنووم مۆکی نەنووسبووم بەیانی هەستم ئەوهامە هیچ وەزەم نییە. بەڵێ کەواتە سوود لە خەوەکەت نابینی زۆر سپاس بەڵێ. کاک محمد بە دڵنیایەوە وەڵامی پرسیارەکەت بەڵێ کاک دکتۆر یەک پەیوەندی کەمان لەگەڵایە زۆر ئەویش باشە وەرەگرین و ئاسۆ دوای ئەوە باشە وەڵامیان وەڵامی دێنەوە سەر نەرمین خانمان لەگەڵایە لە کەرکوک نەرمی خان بفەرموو. ئەلۆ ئەم کاتەو باش کاک دکتۆر. ئەم کاتەت باش. سپاست دەکەم بژی زەحمەت نەبێ پرسیارێکم لە دکتۆر سوارە هەیە. بەڵێ. وەڵایی من تەقریبەن مانگێکە بێ کاک دکتۆر یانی توش مەعیدە ئێشە بوومە. بەڵێ. مەعیدەم زۆر ئازاری هەیە دوای ئەو جارش هەرچی ئەخۆم یانی هەستەکەم بە ئازار ئەڕواتە خوارەوە ئەوە یە دکتۆریش نیە سەردانێکی بکەین نازانم چ علاجێ بەکار بێنم. بەڵێ پێشتر مشکلەی مەعیدەت لەگەڵا بوو نەرمین خان؟ وەڵاهی ڤایرۆسێ لە مەعیدەم یابوو ب تەقریب پێنج ساڵ بە لە ئیستا سەردانی دکتۆرێکم کرد لە هەولێر. بەڵێ هیچ جار ئەم مەعیدەیشان نەبۆتە هۆی ڕشان و خوێن هەڵبێنیتەوە یان پیسایەکەت ڕەنگی بگۆڕێ ڕەش بێت؟ نا نا ئەوانە زۆر ئیعتیادیە نا. هیچ چارەسەری ترت بەکار هێناوە بێجگە لە حەبی مەعیدە یان حەبی ترت بەکار هێناوە ئەم فەترەیە؟ نا نا کاک دکتۆر نا. زۆر باشە وڵامەکە وەرەگریت ئیشەڵا. ان شاء. دەست خۆش کاک دکتۆر ئەگەر بگەڕێینەوە سەر وەڵامی پرسیاری یەکەم کاک حەسەن پرسیارێکی کرد و جۆرێکی لە ڕوونکردنەوەی یا بەڕاستی ئەمە بۆتە پرسیار لە لەلای بەشێک لە هاوڵاتیانی شاری سلێمانی فعلا لەو لە کۆتایی 2019 مانگی حەوت و هەشتەوانە پەتایەک هەبوو کە زۆرینەی خەڵکی سلێمانی گرتی بەڕاستی یعنی ئازارێکی زۆری جەسەدی لەگەڵا بوو کۆمەڵێک نیشانەی لەگەڵا بوو کە ئێستا خەڵک بەراورد دەکا هەمان ئەو نیشانانن کە ئێستا ئێمە باسی ئەکەین بۆ بۆ پەتای ئەم ئەم ڤایرۆسی کۆرۆنای نوێیە ئایا لە ڕووی زانستیەوە ئەتوانین چۆن ئەمە لێک بدەینەوە؟ ئەویش بە هەمان شێوە ئەکرێ پەتاکە بووبێ یاخود ئەوە شتێکی نوێ بووە؟ بەڵێ بە نسبەت بۆی زانستی pandemic بزانین کەوا ئەم نەخۆشەکە ئەبێتە بڵاوە بێتەوە لە هەموو جیهانە ئەم ئەگەری بڵاو بوونەوە پێنج ساڵ جارێک چوار ساڵ جارێک ئەم ئەگەرە هەیە پێی وترێت zoonotic یانی ئاژەڵەکان سەرچاوی ڤایرۆسەکەن ئەگوازرێنەوە بۆ مرۆڤەکان یان ئەو کەسانی کە ڕاستەخۆ ئیشەکەیان بە ئیشەکەیان لەگەڵ ئاژەڵەکە یان کەسانی نزیکتر بۆ منە گۆشتفرۆشە یان کەسەکە ئاژەڵداری ئەکات ئەمانە ئەبنە سەرچا خاڵی سفر یانی zero ground یان پێ وترێ کە ئەمە ڤایرۆسەکە ئەگوازن و پاشان بڵاوە بێتەوە ڤایرۆسەکە قابلێتی بڵاوبوونەوەی هەیە ئمە سەرەتا ئەگە بیرمان بێ پە پە ئینفلۆنزەی بەرازمان هەبوو دوای ئینفلۆنزەی باڵندەمان هەبوو هەموو چوار ساڵ جارێک پێنج ساڵ جارێک هەمان نیشانەکان لەبەرئەوەی کۆئەندامی هەناسە ئەگرن هەمان نیشانە هەموو ئەو کاتەش کە ڕێنمایی دەرەچوو ئەیانوت ئەگەر بێت و تووشی ئینفلۆنزەی بەراز یان باڵندە بێت نیشانەکان وەکو ئینفلۆنزای ئاسایی وایە زائیدەن نیشانەی تر ئازاری ماسولکە بوو پەتا تاکە زیاترە بێت کۆکە و پژمەکەت هەناسەتونیەکە زیاترە بێت هەمان نیشانەکانی ئینفلۆنزا زائیدەن ئەمانەی لەگەڵا بوو ئێستەش هەمان شت بۆ کۆڤید باسەکەین ئێستەش هەمان شت ئەڵێن پەتایەکی ئاساییە زائیدەن. ئەی کەواتە چۆن بزانین ئەوەی پێشوو کۆڤید نەبووە؟ ئا جا ئەو قسەیە زۆر جوانە ئەمانەی کە پێشتر ئەکران فەحسیان بۆ ئەکرا پشکنینیان بۆ ئەکرا rapid test مان هەبوو لەسەر ئەمە ئایا ئەمە هەڵگری ئینفلۆنزا یان ئینفلۆنزا نیە زۆربەیان ئەمانەی کە بە شێوەیەکی پەتاکەیان بە شێوەیەکی خراپتر ئەگر لە کاتی ئاسایی دەرەکەوت یان ئینفلۆنزای باڵندە یان ئینفلۆنزای بەرازە فەحسەکان مەوجودن لە خەستەخانە کراویشن و نەخۆشەکان بە عیلاج بە تامیفلو بە چارەسەرەکانی تر کە بۆیان کراوە ئیستیجابیان هەبە لە ماوەی یەک ڕۆژ تا دوو ڕۆژ ئەمانەی کە داخڵی خەستەخانە بوو چاک بوونەتەوە گەڕاونەتەوە ئەمە جیا ئەمەی کە ئێستا کە تووشێ بین کۆڤید. نۆزدەی پێوترێ نەخۆشیەکە تازەیە، گۆڕانێکی تازەیە لە ڤایرۆسەکە، پێشتر تەسجیل و تۆمار نەکراوە، سەرەتای دەستپێکردنەکە ووهان بووە، پێش ئەوە هیچ پشکنینێک و هیچ سەرەتایەکی کەواتە نەبووە. ئەویش ئەکرێ هەر پەتا بووبێ، بەڵام جیاوازە لەم پەتایەی کە ئێستا ئێمە ڕووبەڕووی ئەبینەوە. و وەڵامەکەی بەڕێزت بریتییە نا لەمە. ئەمانەی کە بڵاو بوونەتەوە پەتاکەی ئینفلەوەنزەی بەراز یان باڵندە بوون. هی پێشووتر جیاوازە لەمە جیاواز هاتووەتەوە. بوو. ئێستا ئەمەی کە ڕوو ئەدات سارس کۆڤ دووە. بەڵێ. یانی گۆڕانکارییەکی تازەیە لە ڤایرۆسێک کە پێشتر هەر هەبووە. بەڵێ. یانی ڤایرۆسی کەواتە بە کۆرۆنا واتایەکی ڤایرۆس هەر هەیە. بەڵێ بە واتایەکی دیکە کاک دکتۆر من تەسەورەکەم بەشێک لە وەکو ئەڵێ نیەت لە پشتی ئەم پرسیارە ئەوەیە کە هەنێک ئەڵێن وەکو بەوە دڵی خۆیان خۆشەکەن ئەگەر کە ئێمە تووش پێشووتر بووین. ئەوەیان گرتبێ کەواتە ئێستا وەکو ئەڵێ چاک بوونەتەوە تووشی ئەمە نابن کەواتە ئەمە بەم شێوازە نییە ئەوە ڤایرەسێکی تر بووە ئەمەشیان ڤایرەسێکی نوێیە و هەموو بەڵێ نیشانەکانی لە نزیکەیە بەڵام ئەمە شتێکی نوێیە پێویستی بە هەموو خۆپارێزیەک و چارەسەرێکی تایبەت بە خۆی ڕوونکردنەوەی هەیە. بۆ قسەکەی جەنابت، بەڵێ. هەمان مشکلەش ڕووییا لە ئیتاڵیا و لە بەریتانیا، سەرەتا هەموو خەڵکەکە، سیاسیەکان هەموو ئینکاریان ئەکرد، ئەوانە ها پەتایەکی ئاساییە بەس ئیشەکەمان لێ گەورە ئەکەن، بەڵێ. کەچی کە بڵاو بوو لەناو خەڵکەکە کە بووە outbreak و هەموو کەسێک تووش بوو ئەو کاتە گرفتەکان بەداخەوە بوو دروست بەو دەبن. بەو بەو بەڵێ. گرفتەکە. بەڵێ. ئەمانیش هەمان مشکلە دروست دەکاتەوە دەست خەڵک. خۆش. بەڵێ. دەست خۆش کاک دکتۆر. تەبعەن بە نسبەتی وەڵامی پرسیارەکەی کاک محمد لە هەولێر کە باسی خەوی کرد بە پێی پسپۆرەکەی بەندە کە ئەمەوێ لەسەر ئەمە قسەیە بکەم لە ڕاستیا کاک دکتۆر چۆن لە لە زانستی پزیشکیا بە شێوەیەکی گشتی یاسایەکمان هەیە کە ئەڵێ تەندروستی ئینسان لەو خواردناتی کە ئیخوا، صحة الانسان فی غذائه، کەینە سەر لایەنی دەروونی ئەڵێین، صحة الانسان فی نومە، یانی تەندروستی ئینسان لە خەوەکایەتی، خەوێکی ئەم سێ تایبەتمەندیی تیا بێ، یەکەم لە ڕووی کاتەوە بە پێی تەمەنی کەسەکە گونجاو بێ، کە بۆ کەسێکی پێگەیشتوو لە بەینی شەش بۆ هەشت کاتژمێر کەمتر نەبێ، یانی لە شەش کاتژمێر کەمتر نەبێ لە هەشت کاتژمێر زیاتر نەبێ، وەروەها خەوەکە خەوێکی بەردەوام بێ، واتە هەنێ کەس هەیە ئەخەوێ ئەونە بەڵام خەوێکی پچڕ پچڕ و سێهەمیشیان ئەو خەوە کە ئەخەوێ خەوێکی refreshing چالاککەرەوە بێ بەیانی کە هەڵەسێ هەست کا کە فعلەن شەکەتی و ماندووبوونەکانی ڕەویوەتەوە لەم قۆناغەی کە ئێستە ئەمەیتیان بە بۆنەی ئەم پەتای ڤایرۆسی کۆرۆناوە لەبەر ئەوەی کە هەموومان لە ماڵەکانی خۆماناین ئەبینم بەشێک لە هاوڵاتیان ڕتمی خەویان تێکچووە کە ئێمە یەکێک لە ڕێنماییەکان و یەکێک لە ئامۆژگاریەکان کە ئیدەین ئەوەیە کە پارێزگاری بکە لە خشتە و بەرنامەی پێشووتری خۆت لە ڕووی چوونەوە بۆ سەر جێگا و هەستان لە کاتی خەو بە قەدەری توانا. با واقیعی بین، من ئەزانم کە بەشێک لە خەڵک ڕەنگە ئێستا بمێنێتەوە شەوانە تا یەک و دوو، بەڵام لانی کەم لەو سەرەوە ئەوەندە درەنگ هەڵمەستە کە وا بێ ژەمەکان هەمووی تێکەڵاو بێ کە ئیتر ئەمە وەکوو چۆن ئەڵێی بەرنامەی کۆی ڕۆژەکە تێگەیا چونکە خەو ئەگەر لە کاتی خۆیا نەبوو لە ڕاستیا ئەتوانم پێی بڵێم هەم سوودی نییە هەمیش کەسەکە هەڵەسێ بە پێچەوانەوە لە جیاتی هەستکردن بە وەک ئەڵێ بە چالاک بوونەوە و relaxing هێور بوونەوە بە پێچەوانە هەست بە شەکەتی و ماندوویتی زیاتر ئەکا و هەر کەسێکیش ئەگەر گرفتی خەوی قۆناغێکی تێپەڕان وەکو کاک محمد وی کە ئەو پێشتریش وا بە بۆنەی دروستکردنی خانوویەکەوە ئەرکێکی بۆ دروست بووە دەبێت لە کاتی خۆیا چارەسەر بکرێ چونکە ئەگەر فترێکی تێپەڕان ئیتر ئەوە بێتە یانی گرفتی خەو خۆی بۆ خۆی بە یەکێک لە تەنگژە دەروونیەکان حساب بکرێ یانی insomnia تەشخیسە یانی دەستنیشانکردنە کە ئەبێ چارەسەری بۆ بدۆزینەوە تەبەن هەتا زووش چارەسەر بکرێت باشترە لەبەرئەوەی کە خەویش هەندەسەی خۆی هەیە کە ئەو هەندەسەی تێکچوو جارێکی دیکە بیناکردنەوە و ڕێککردنەوەی پێویستی بە کاتی زیاترە ڕەنگە لە قۆناغە سەرەتایەکانا هەر تەنها هەنێ ڕێنمایی بەس بێ بۆوەی کە کەسەکە بتوانێ خەوی خۆی ڕێکبخاتەوە وەکو مەسەلەن پابەندبوون بە جەدوەلێکی دیاریکراوە دوورکەوتنەوە لە خواردنەوەی هەنێک لە ماددە مەسەلەن ئەوانەی کە کافاینیان تیا وەکو چا و قاوە و نیسکافە و بەشێکی دیکە لەوانە وەروەها گرتنەبەری هەنێ ڕێوشوێن وەکو خۆهێورکردنەوە یاخود چوونە سەر جێ لە کاتی وادەی خۆیا و هەستانیش لە وادەی خۆیا ئەمانە هەمووی توانم بڵێم ڕێنمایین ئەگەر بەمە چارەسەر نەبوو ئەو کاتە دەبێ ئێمە سەردانی پزیشکی دەروونی بکەین بۆی کە بتوانێت ئەم گرفتەمان بۆ چارەسەر بکا. ئومێد دەکەم کە وەڵامەکە گەیشتبێ. بە نسبەتی نەرمین خانەوە. بەڵێ نەرمین خانەوە کاک دکتۆر ئەگەر بەڕێزت بفەرمووی نەرمین وەڵامی خان بدەیتەوە. پێشتر باسی کردو کە بەکتریای مەعیدە لەگەڵا بووە H. pylori چارەسەریشی وەگرتووە ئەگەری گەڕانەوەی ئەم بەکتریایی هەیە بۆ من 85% ئیستفادە لە چارەسەرەکە وەرەگرن ئەگەر چارەسەکەی بە ڕێکوپێکی بەکارێن بەڵام ستا پانزەیان بۆی هەیە بگەڕێتەوە ئەشێ هەمان گرفتی پێشووی هەبێت بەڵێ. H. pylori بە شێوەیەکی گشتی یان سووربوونەوەی سوور مەعیدە و دوانزەگرێ دروست دەکات یان هەندێک جار ئەبێتە هۆی برین لە ئێستایا بەهۆی ئەوەی کە ئەڵێ نۆرینگەی پزیشکەکان نیە ئەتوانێ لە دەرمانخانەکان Gaviscon مان هەیە antacid مان هەیە کە حەبی کرۆشتن یان شروبی خواردنن ئەتوانێ ئەمانە وەکو OTC بەکارێنان پێویستیان بە ڕەچەتەی دکتۆر نیە ئەتوانێ ئەمانە بەکار بێنێت تاوەکو کلینکا ئەکرێتەوە بەڵام ئەگەر لە بوونی هەنێ نیشانە کە پێوترێ alarm sign ئەگەر ئەم نیشانەی هەبوو پێویستە سەردانی خەستەخانە بکا. مەگەر بە کورتی و بە خێرای پێمان بڵێی سیانەر ئەگەر بۆ منە نیسانەکە؟ ئەگەر بێت و بڕشێتەوە لەگەڵ شانۆکەی خوێنی تیا بێ یان بۆ منە لە پیسایەکەی پیسایەکەی ڕەش بێت یان بۆتە هۆی دابەزینی خوێن دەوروبەری هەست پێکەن کەوا خوێنی دابەزیوە ڕەنگی زەرد بووە یان ئەوتە گرفتێکی مەعیدە و دوانزەگرێ و. ڕیخۆڵە لە عایلەیان هەبێت بۆ نەخوانەخواستە شێرپەنجە لە کەسی نزیکیان هەبێت یان بۆیتە هۆی دابەزینی کێش ئەمانە هەموو alarm sign ە ئەگەر ئەم نیشانەی تیابوو چاوەڕێی کردنەوەی کلینیکەکان ناکەن لەم فەترەیە سەردانی بەڵێ پزیشکێکی کاک دکتۆر پسپۆڕ هەنێک لە ئەکا. هاوڵاتیان خۆیان حەبی مەعیدە بەکارێنن هەتا تەنانەت بەشێکیان دێ ئەڵێ ئەو حەبە بەکارێنن کە ڕیتمی مەعیدەکەی تیایە کە ئەمە بەڵێ بەڕێزت ئەزانی بەڵێ. ئۆمیپرازۆڵە بڵێن بەڵێ. PPI ە تا چەند ئەمە وەکو ئەڵێ سوود بەخشە و ڕێنمایی بەڕێزت چیە بۆ هاوڵاتیان لەم ڕووەوە؟ بە نسبەت ئۆمیپرازۆل یان PPI کە وەکو باست کرد بەداخەوە زۆر بەکارێت بە شێوەیەکی دیاریکراو بۆ ماوەیەکی دیاریکراو بۆ نەخۆشێکی دیاریکراو سوودی هەیە بە تەئکید سوودەکەی زۆر زۆر بەڵام بە بەردەوام بوون لە نەخۆشیەک بەردەوام بوونی ئەم حەبە گرفتی زۆر بۆ دروست دەکات لە بنسبەت لە دڵەوە دەست پێ بکەین گرفتی کەواتە گرفتی هەیە باشترە کە لە ژێر ڕێنمایی پزیشکا بەکار گرفتی بێنرێت. دڵەکانی هەیە کە بۆ منە کارەبای دڵ تێکەدا گرفتی هەیە لەسەر ئێسقان هەروەها گرفتی هەیە لەسەر مەناعە ئێمە ئێستا باسی ڤایرۆس دەکەن جوانە. بەردەوام بوونی ئەم حەبە ئەبێتە هۆی مەناعەی دابەزێت چۆن دابەزێت ترشی مەعیدەی کەم ئەکاتەوە کەمە یەکێکە لە ڕێکارەکانی خۆپاراستن. دەست خۆش کاک دکتۆر گیان زۆر سپاست دەکەم پێم وابێ پەیوەندی دیکەمان لەگەڵایە ئەگەر بەڕێزان بۆمان وەرگرن کاک دڵزارمان لەگەڵایە لە فیرلەندا بفەرموو کاک دڵزار. سڵاو کاتتان باش. سڵاو لە گیان باش بەڕێزیشت زۆر و سپاس. ئەم کاتەت باش. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ جەنابتان و بۆ هەموو بینەران و بیسەران. ئێمەش هەروەها زۆر سپاس. ئا قوربانتم. وەڵایی دکتۆر گیان مەسەلە ئەوە نیە فشاری دەرونی بۆ نمونە تازە دروست ببێ لە ناو کوردا بۆ نمونە بڵێن مەسەلە ئەو کۆڕۆنایە. بەڵێ. ئێمە دیقەت دەگرین ئەگەر دوو دەقە مەجالم دەیت. بفەرموو چەند کورتتر بێ سپاست دەکەم. مامۆستایە بەڵێ. بەڵێ مامۆستایە دکتۆرە هەر کەسێکە بڕۆ دیقەتی بگرە سعات سێی بەیانی ئەخەوێ لەناو فەیسبووکە لەناو یوتوبە لەناو ئینستگرامە بەڵێ. ئەوانە هەمووی فشارێکی دەروونی دروست دەکا بەیانی تۆ ئەڕۆی بۆ دەوام ئەوە ئەوە فشاری دەروونی دوو نە خواردنی تەندروستە بەڵێ. نە وەرزشێک ئەکا ئێ ئەوانە هەمووی فشاری دەروونی دروست دەکا لەسەر ئەو بەڵێ کەسە بەڵێ زۆر زۆر. هیوادارم پەیامەکەم گەیشتبێت کە بەڵێ مەبەستم چیە دەستی خۆش بێ و چونکە زۆر زۆر گەر سپاس. دیقەت بگری زۆر سپاس زۆر سپاس باشە من کاتتان وەڵامی باشە بۆ وەڵامی وەڵامت دەیەمەوە تێبینەکەی بەڕێزت باشە زۆر زۆر گیانە جوانن دەستت خۆش بێت. سەرچاوە سەرچاوە. بەڵێ پەیوەندیەکی دیکەمان لەگەڵایە کاک هەردی لە بازیانەوە کاک هەردی بفەرموو. دکتۆر گیان سڵاو لێبێ. سڵاو لە بەڕێزیشت. سڵاو. زۆر سوپاس دکتۆر وەڵاهی من هەر دەمێکە زیاتر لە ساڵێک دوو ساڵ زیاتر بووە نەخۆش نەخۆشی نەخۆشی نییە یانی ئەخەوم هەشت سەعات نۆ سەعات ئەخەوم بەڵام ڕۆژەکەی هەر وا هەست ئەکەم خەوم یێت تێر خەو نەبووم هەشت سەعاتیش ئەخەوم حەوت سەعات نۆ سەعات ئەخەوم هەر هەست ئەکەم ماندووم هەست ئەکەم خەوم یە دایم هەر بەڵێ ئەوە بوو سوپاس دەست خۆش دەکەم. هیچت بۆ بەکار هێناوە کاک هەردی هیچ چارەسەرێکت بۆ ئەم حاڵەتەی خۆت هیچ بەکار هیچ هێناوە؟ هیچ هەر لەگەڵیا ئەڕۆمەوە ساڵ دوو ساڵ سێ ساڵەوە بەڵێ. هەردن وەڵای چوار ساڵیش ئەبێەوە. بەڵێ هیچ نیشانەیەکی بۆ دروست کردووی لە ڕۆژا پێتەوە دیارە مەسەلەن بۆ نموونە باوێشکدان هەستکردن بە شەکەتی سەرئێشە بەڵێ نا سڵ سەرئێشە توڕەبوون؟ نا بەڵام باوێشکم یەت جار جار و بێتاقەت و تاقەتی هیچ شتێکم نیە. بەڵێ زۆر زۆر دایم سپاس خەوم یە سپاس زۆر دەکەم سپاس دکتۆر جان زۆر. بەڵێ دەست خۆش پەیوەندیەکی دیکەمان لەگەڵایە کاک بەختیارمان لەگەڵایە لە کفری کاک بەختیار بفەرموو. ئەم کاتەتان باش. ئەم گیان کاتەکەت باش. باش. سپاستان ئەکەم سپاست ئەکەم دکتۆر گیان وەڵا من پرسیارێکم هەبوو کچێکم هەیە 14 ساڵە ئیتر ئەبێ سم ڕاجای دکتۆرم پێ بکردایە تەقریبەن سێ مانگ سێ مانگ بۆ غودەیە بەڵێ. ئێستە ئێستە نازانم چکە خۆت دەزانی ڕێگەشمان دوورە و ڕێگەش نییە ئیتر ئەوە نازانم ئیستا ئەو حەپەی خۆی هەر بەردەوام بێ لەسەری بەڵێ یان. کاک ئەگەر ئیجازە بەی لەگەڵمانە بمێنیتەوە کاک بەختیار بۆی کاک دکتۆر سوارە ئەگەر پرسیارێک شتێکی هەبێ بفەرموێ. کاک بەختیار ئەم غودەی کە هەیەتی غودەکەی تەمەڵە یان غودەکەی چالاکە؟ تەمبەڵە. ئاخر جار کە فەحستان بۆ کرد ڕێژەکەی ئاسایی بوو یان بەرز بوو نزم بوو؟ وەڵاهی بەرز بوو ئەو کاتەی لە دکتۆر وتی بەرز بووە ئەبێت سێ مانگ سێ مانگ ئاگەداری تر دەما ئەبوایە کۆتایی مانگ سێ بمبردایەتۆ. بەڵێ ئێستا هیچ نیشانەیەکی ماوە لەوەتی ئەم حەبە بە حەبەکەی دەستکاری کردووە؟ وەڵاهی دکتۆر چونکە تەحلیلەکەیشی نیە نازانم ئێستاکە. نا نا کچەکەت یانی کچەکەت کاک بەختیار ئەڵێ هیچ باشم گرفتێکی. هیچ عەیبم نیە و ئیعتیادیم و ئەخوێنێتیش خۆی زۆر باش سەفی ئەرێ وەڵا. زۆر باشە وڵام وەرەگری کاک بەختیار. دەست خۆش. دکتۆر بەس پرسیارێک ئەگەر ئەگەر بەڕۆژوو بێت یەعنی حەپەکەی لە چ کاتێکا بخوات؟ باشە زۆر چاکە وەڵامی ئەویش ئەو وڵام پرسیارەشت وەرەگریت. دەینەوە گەر بەڕۆژوو بێ سپاستەکەم حەپەکەی چ کاتێک مەمنونتانم دەستت مەمنون خۆش بێ. سپاستەکەم. بەڵێ دەست خۆش پرسیارەکەی کاک دڵزار ئەگەر وەڵام بەمەوە کاک دکتۆر بەڵێ. تاوان باسی لەسەر فشاری دەروونی کرد بەڕێزی باسی ئەوەی کرد کە ئێمە هەر بە بۆنەی ڤایرۆسی کۆرۆناوە فشارمان نییە بەڵکو فشار پێشتریش هەر فشارمانە بۆ بە تایبەتی ئاماژەی بە چەند شتێکی جوان کرد کە بە فعلی لە ئەمڕۆیا سەرچاوەی فشارن بۆ ئێمە ئەگەر ئاگامان لێ نەبێ و نەزانین چۆن ڕێکیان ئەخەین مەسەلەی سۆشیال میدیا بە شێوەیەکی گشتی بە تایبەتی فەیسبوک و ئینستاگرام یانی خەڵکێکی زۆر هەیە کە کاتێکی زۆر بە هەدەرە بە بەدیار ئەمانەوە لە ڕاستیا و بەداخیشەوە لەوەشا ئەگەڕێ بە شوێن ئەو پۆست و شتانە لە فەیسبوک و لە ئینستاگراما کە وەکو چۆن ئەڵێی خۆیان بۆ خۆیان بریندارکەرن یاخود فشارهێنەرن بە جۆرە لە جۆرەکان بە دڵنیایەوە ئەمەش هەر بە نەتیجە کاریگەریەکی نەرێنی ئەبێ لەسەر ئێمە خواردن کە بە شێکی گشتی خەڵک لە هەرێمی کوردستان گرنگی نادا بە خواردنی هاوسەنگ کە ئێمە لە ئێستایەکە لە ڕێنماییەکان بەڕێز دەزانی بۆ باشتر مانەوەی بەرگریمان بریتیە لەوەی کە خواردنێکی خواردنێکی تەندروست تەندروست بخۆین بەڵێ. بەڕاستی وەروەها نەکردنی وەرزش لەم قۆناغەشا ئێمە ئەڵێین ئەگەر هەر مەجالمان نەبوو بچینە قاعە و یاریگاکان بۆ کردنی وەرزش لانی کەم لە لە ماڵەکانی ماڵ خۆمانا بەشی ئەوەندە جوڵەمان دڵنیام. هەبێ کە بتوانین سوودی لێ ببینین تەبعەن فشار ئەوترێ لە ڕووی سایکۆلۆجیەوە لەگەڵ مرۆڤا لەدایک بووە گرنگە کە ئێمە بتوانین چۆن فشارەکانی ژیانی خۆمان ئەڕەوێنینەوە لە ڕاستیا ئەبێ هەموو کەسێک کۆمەڵێک ڕێوشوێنی تایبەت بە خۆی هەبێ بۆ بۆ ڕەواندنەوەی فشار مەسەلەن بۆ نمونە لە جیاتی ئەوەی من ئەم هەموو کاتە بە فەیسبوک و بە ئینستاگرامەوە ڕەنگە مەسەلەن بۆ نمونە لەگەڵ هاوڕێیەکما لیقایەک کە پێشووتر باسەکەین لە ئێستایا بە پەیوەند ئەتوانین سوود لەم لە فەیسبوک و لە ئینستاگرام بەکارێنین بۆ ئەمە لە جیاتی ئەو لیقایە جوان. پەیوەندیەکی پێوە ئەکەین وەنیە ئەحواڵ پرسیەک یاخود گوێگرتن لە مۆسیقایەک ئەمە ئەتوانم بڵێم یەکێکە لە ڕێگاکان کە ئەتوانین بە ئاسانی فشاری خۆمان بڕەوینەوە. کاک هەردیش بە هەمان شێوە هەر پرسیارەکەی لەسەر خەو بوو بەڵێ. کە ئەڵێ هەشت سەعاتیش ئەخەوم بەڵام کە تێر هەڵەسم خەو هێشتا هەر نابێ. سوودم نەبووە و چەند نیشانەیەکی کەی دیکەی باس کرد چونکە لە ڕاستیا پەیوەندیەکی دوو ئاڕاستە لە بەینی خەو و میزاجی ئینسانا هەیە یانی کەم خەوی ئەبێتە هۆی تێکچوونی میزاج ئەبێتە هۆی دروستبوونی حاڵەتێک کە هاوشێوەی حاڵەتی خەمۆکیە یەکێکیش لە نیشانەکانی خەمۆکی خۆی بۆ خۆی بریتیە لە تێکچوونی خەو جا ئایا کەم بوونەوەی خەو بێت لە زۆرترین بارەکانا یاخود زیادبوونی خەو بێ لەبەر لە ڕاستیا من وا هەستەکەم کە مادەم دەمێکە وایە ئەمیش وەکو وتمان یەکێک لەو سێ تایبەتمەندێتەی کە ئەبێ لە خەوێکی تەندروستا هەبێ ئەویش ئەوەیە کە کەسەکە هەستا هەست کا سوودی بینیوە لە خەوەکە تیا نییە کەواتە دانین بە گرفتی خەو کە پێویستە کا لە ڕاستیا چارەسەر وەربگرێ و زۆر جاری وایە ڕەنگە ئەو چارەسەرە هەر تەنها چارەسەرێکی سروشتی بێ کاک دکتۆر ئێمە زۆربەی ئەو حاڵەتانە ئەبینین هەر بە پێدانی میلاتۆنین ئەو وایە ماددەی کە کە خەو بە کە شێوەیەکی مێشک سروشتی هەیە بە شێوەیەکی بەڵێ. سروشتی دەری ئەدا ڕەنگە کافی بێ بۆی کە بتوانن نەوعیەتی خەوی ئەمانە باش بکا ببێ بە خەوێکی چالاککەرەوە و سوود بەخش بۆیان. کاک بەختیار سەبارەت بە کچە 14 تەمەن ساڵەکەی پرسیارێکی لە بەڕێزت هەبوو بۆ گرفتی غوددەکەی. بەڵێ بەنسبەت کە مادەم کچەکەی گرفتێکی نیە هیچ نیشانەیەکی نیە نیشانەی غودەی تەمەڵی نیە بۆ منە کێشی زیای نەبووە خەواڵوو نەبووە بێهێز نەبووە ئەتوانێت لەسەر هەمان جۆراکەی خۆی ژەمەکەی خۆی بەردەوام بێت بۆ منە پەنجاییە سەیە 75ە ئاساییە لە کاتێکی ترا بۆ منە مانگێکی تر فەحسەکە بکاتەوە هیچ گرفتێکی بۆ دروست ناکا ئێمە زۆربەی کاتە ئەڵێن دوو مانگ جارێک سێ مانگ جارێک ئەو کاتانەی کە گۆڕانکاری ڕووبات بەڵام کە گۆڕانکاری ڕوونایەت ئەتوانیت دوو مانگ سێ مانگ تاخیری بکەیت بە گوێرەی وەزعەکە یانی حاڵەتێکی کوتوپڕ نیە ئیلا ئەبێ سەردانی پزیشکەکە بکات بە نسبەت بە ڕۆژوو بوونی ئەتوانێت ئەتوانێت خۆی ئاتن ئێمە کە ئەڵێن حەبی غودە ئەبێ وا باشە دوور بێ لە خواردن لە ژەمەکان یان یەک سەعات پێش نان یان سێ زۆربەی خەڵک سەعات ئەڵێ لە پێش نانی بانیە دکتۆرەکەم بۆی داناوم. بەڵێ یان یەک سەعات پێش نانی بەیانی یان سێ سەعات چوار سەعات دوای نان کە دوور بێت لە خواردنەکان ئەتوانێ بۆ منە لە کاتی سێ سەعات دوای بەربانگ سێ سەعات دوای بەربانگ بەکاری بێنێت گرینگە دوور بێت لە خواردنەکە ئەوەی کە کاریگەری لەکە لەسەر حەبەکە بریتە لە مادە شیرەکان ئەم حەبانەی کە بەکاریان بۆ ئاسن ئەمانە تەئسیریان هەیە لەسەر کارلێکەکەن لەگەڵ حەبەکە وا ئەکەن چالاکی کەم بێتەوە ئەگەر ئەم دوو شتەی نەبێت دەتوانێت بەکاری بێنێت بەس وەکو باسمان کرد بۆ ئی سەلامەت بێ ئەم گرفتە ڕوونایە تۆ نازانی پێکهاتەی خواردنەکانت چیە سێ سەعات دوور بێت لە خواردنەکە. دەست خۆش کاک دکتۆر هەر بە نسبەتی ئەم ئەم پرسیارەوە ئەمە قۆزینەوە بۆ ئەوەی قسەیە لەسەر ئەوە بکەین کە بەشێک لە هاوڵاتیان لە ئەمڕۆیا ئەم بەرنامەیەش خۆی بۆ خۆی هەوڵێکە بۆ ئەوەی کە وەڵامی بەشێک لەو پرسیارانە باتەوە ئەوانەی بە تایبەتی کە نەخۆشی درێژخایەنیان هەیە و لەسەر چارەسەری بەردەوام و درێژخایەنن بەشێکی زۆر لە قوتابخانە پزیشکیەکان وەکو ئەڵێ سیاسەتیان بۆ ئەم قۆناغی پەتای کۆرۆنا بریتی بوو لەوەی کە مانەوە لەسەر هەمان جورعە و بۆ ماوەیەکی تر یانی بەشێک لە هاوڵاتیان ئەو گرفتیان هەیە کاڵێ دوزەکەم پێوتم بۆ مانگێ بەکاری بێنە تەوان ئەو وەختێ پێوتە بۆ مانگێک هەدەفەکە لێی سەردان کردنەوە بووە بۆ چاودێری کردنی حاڵەتەکە ئێستا کە ئەم سەرداکردنەوەی نیە لەبەرئەوەی کە نۆرینگەکان داخراوە بەڕێزت چی ئەڵێی لەم بارەیەوە یانی بەتایبەتی ئەوانەی کە نەخۆشی دڵیان هەیە ئەوانەی کە نەخۆشی ڕەبوویان هەیە هەناسەدانیان هەیە ئەم گرفتانەی دیکەیان هەیە. وەکو باست کرد زۆربەی بەشەکان بن بەشی هەناسێ بەشی دڵە هەموو بەشەکانی تر لەم پەتایە ڕێنمایی تایبەتیان دەرکردووە بە نسبەت ئەمانەی کە شەکرەیان هەیە ئەگەر گۆڕانکاری لە شەکرەکەیان ڕووی نابێت و هیچ نیشانەیەکی تریان نەبێت بەس خواردنی تەندروست و ئەمێننەوە لە ماڵەوە چارەسەرەکان ئەڵێن وا باشترە دوو مانگ سێ مانگ پێشوەختە حەبەکان بکڕن بۆ ئەوەی گرفتیان بۆ دروست نەبێت لە کاتی بەربڵاوبوونەوەی پەتاکە بە نسبەت زەخت هەمان شت ئەگەر گرفتی نەبێت لە بەرزبوونەوە ئەمڕۆ خۆشبەختانە جیهاز هەیە لە ماڵەوە ئەتوانێت متابەعەی بکات ئەگەر گرفتێکی نەبوو هەمان حەب دوو مانگ سێ مانگ بەکارێن لەبەر وەکو باسمان کرد بەرزبوونەوەی زەخت هۆکارێکی تووشبوونی ئەوەی کە ئەو کەسان کە تووشی نەخۆشیەکە ئەبن ماکەکانیان زیاتر تووشەبێت لەو کەسانەی کە زەختەکەیان کۆنترۆل نیە لەبەر وا باشە ئەم فترەیە چاودێری زەختەکانت بکەیت ئەو خواردنەی کە بێتە هۆی بەرزبوونەوەی زەختەکەت ئەم فترەیە زیاتر لێی دوورکەویتەوە بۆ نەخۆشیە درێژخایەنەکانی پەیوەندی بە نەخۆشخانەی هیواش خۆشبەختانە ڕەقەمیان ژمارەیان داناوە تەلەفۆنەکان ئایا پێویستەکە نەخۆشەکە سەردان بکات یان نا ئەمڕۆ کە وەکو ئاگادارین لەمە دوا نەخۆشخانەی بنکە تەندروستیەکان کەوا چارەسەری دەرمان درێژخانەکان دەن ئەکرێنەوە وا باشە نەخۆشەکان خۆیان نەچن کەسێکی تر بنێرن بۆ ئەوەی بەرکەوتنیان نەبێت لەبەر ئەمانە زۆربەی کاتە مەناعەیان کەمترە. وە ڕەنگە تەمەنیان هەڵکشابێ. بەڵێ تەمەنیان هەڵکشابێت بۆی پارێزراوتر بن ئەم فەترەیە چارەسەرەکان وەک خۆی بەکاربێن ئەگەر گرفتێکی هەبوو ئەم ئەم نۆرینگایە لە لە کەناڵی گەلی کوردستان هەیە لە کورسات هەیە ئەتوانێت تەلەفۆن بکە بۆی چار دکتۆرەکە بە گوێرەی پێویست کەواتە یارمەتی بات. کەواتە وەکو ئەڵێ بەیتی قەسید بریتیە لەمەی ئەگەر هیچ گرفتێکی نیە بەردەوام بوو پابەند لەسەر بێ ئەو بە چارەسەری کە چارەسەرەکەی خۆی هەیەتی بەڵام ئەگەر بەڵێ. گرفتێکی هەبێ باشترە کە ڕاوێژێک بکا بەڵێ. ڕەنگە پێویستی بە گۆڕانکاریی بە بەسەر بێت. دڵنیایی. دەستت خۆش بێ. سەرت خۆش. چەند پەیوەندیەکی دیکە وەرەگرین زۆر باشە. ئامانجمان ئەوەیە کە زۆرترین وەڵامی هاوڵاتیانی بەڕێز بەینەوە. کاک پشتیوانمان لەگەڵایە لە سلێمانیەوە. کاک پشتیوان بفەرموو. ئەم کاتە باش دکتۆر گیان. هەموو کاتێکت باش. گیان باش. خۆش بێ یاخوا. دکتۆر من کێشەی بێ خەویم هەیە جاری وایە شەست سەعات 72 سەعات ناخەوم پێشمەوە دیاری نا ئینجا. بەڵێ. ئینجا حەبم چوم سەردانی دکتۆرم گرتووە حەبم وەرگرتەوە حەبەکە زۆر بە ڕۆپلۆسۆلام یەک ملی گرامی یانی تەنانەت کارم پێ ناکا. بەڵێ ماوەی چەنێکە بێ کاک پشتیوان ئەم گرفتی خەوت هەیە؟ وەڵاهی دکتۆر دەمێکە وام تەقریبەی سەفەرێکی تورکیاو کردی تر هاتمەوە کابلی بام دوو سەعات زیاتر ناخەوم ئەگەر بشخەوم بەس بە بۆنەی ئەو حەبانەشەوە بڵێی یانی لێم نایە حەبەکە بڵێی بمخەوێنێت. بەڵێ بەڵێ بەڕێزت وەکو ئیش پیشە کارت چیە زەحمەت نەبێ؟ نانەوا. نانەوا تەندروست و لەش ساغ بی. کاتی هەستانی خەوت لە بانیانە چەنەیە کاکە پشتیوان؟ وەڵاهی کات ساتم نیە جاری وایە نیو سەعات جارێ هەڵەستم دکتۆر سێ چارەک جارێ هەڵەستم بەس زیاتر سەعات شەش شەش و چارەک شەش. زۆر چاکە مادەم پرسیار زۆر کرا لەسەر خەو دیارە ئەمە گرفتێکە لای ئەوەکان بە دڵنیایەوە کاک پشتیوان وەڵامی تەواو بۆ بەڕێزت ئەدەینەوە پەیوەندیکی دیکەمان زۆر سپاس زۆر سپاس پەیوەندیکی دیکەمان لەگەڵایە کاڵێ خان لە سلێمانیەوە کاڵێ خان بفەرموو. کاتتان باش بەڕێز. گیان باش. کاتیت بەڕێزیشت باش. دەست خۆشی بەرنامەکەتان لێکەم. زۆر سپاس. دکتۆر گیان من کێشەی سەرئێشەم هەیە بەڵێ. سەرئێشەیەکم لەگەڵایە زۆر زۆر بەقوەتە یەعنی بە حەبی ئازار و ئەمانە هیچ عیلاجم پێ ناگرن بەڵێ. ئەبێ بڕۆم دوو دەرزی بکەم ئەو کاتە باشە بم. بەڵێ. ئەگەر سێ ڕۆژیش بمێنمەوە چوار ڕۆژ بمێنمەوە هەتا دەرزی نەکەم باش نابم. بەڵێ. ئینجا دایمە سەرمامە بەعام هەموو جسمم بەڵام جار جار و یەک قاچیانم ئەوەنە سارد دەبێ بنە پێم ئەڵێی لە ناو سەهۆڵایە ئێشی یەت لە سەرمایە. بەڵێ کاک دکتۆر پرسیارت لێی هەیە گەر ئەم پرسیاری. پێشتر بۆ ئەم سەرئێشە سەردانی هیچ پزیشکێکت کردووە؟ نەوەڵ. ئا مشکلەی سەرئێشە لە عایلەتانا هەیە بۆ منە خوشکەکان مشکلەی وەڵا شەقیقەیان هەبێ؟ دایکم دایکم شەقیقەی هەیە. بەڵێ پێشتر پێیان وتووی شەقیقەت لەگەڵە؟ من نەوەڵا پێیان نەوتوم بەس چەند جار ئەونە کە سەرێشەکە لێمەیە زەختم دابەزێنێ ئیتر قاچم ئەلەرزێ یەعنی تەواو جەوم تێکەیە. زۆر باشە وەڵام تایبەتمەندێتی وەرەگرە. سەرئێشەکە ئەگەر بمانەوێ پرسیاری لەسەر بکەین کاڵێ خان لایەکی سەرت ئەگرێتەوە سەرئێشەکە یا ئەگەر وە هەموو سەرت دەگرێتەوە؟ هۆک بڵێین ئەو ئەوەی کەوا ئەکا سەر نەوبەی سەرئێشەکەت بۆ بێ چییە؟ مەسەلەن هەنێ کەس هەیە ئەڵێ کە بێتاقەت ئەبم، کە شەکەتم، کە کەمە خەوم، کە خەبەرێکی ناخۆش ئەبیستم، چی سەرئێشەکەت بۆ ئەهێنێ؟ وەڵا یەکەمیان ئەوەی ئەگەر خەفەتێکم هەبێ، بەڵێ. دووەمیش سەرما. ناڵێم دایمە گیانم ساردە یەعنی بڕوا بکە ئێستا کە جەویش خۆشە من بەتانیەکم پێوەیە من لەبەر هیتەرام. زۆر ناخۆشە یەعنی خۆشم تەنانەت پێی بێتاقەتم. بەڵێ تەئسیری لەسەر خەوت هەیە ئەم سەرئێشەیە؟ گرفتی خەوت هەیە لەگەڵیا؟ ئەگەر سەرئێشەکەم بۆ بێ نە ئەتوانم نان بخۆم نە ئەتوانم بخەوم نە ئەتوانم یەعنی بجوڵێمەوە بەس دەبێ بکەوم و بڕوا بکە سەرم ناوەستێ سەرم ڕێک چەنێک ئاوا ئەخایەنێ نەوبەیەکی سەر سەرئێشە چەنێک لەگەڵتا ئەمێنەوە مەسەلەن هەیە ئەڵێ تاقێک شەوێک شەو و ڕۆژێک مەسەلەن چەنێک ئەگەر لەگەڵتا ئەمێنێتەوە؟ ئەگەر ئەو دەرزیە لە خۆم نێم لەوانەیە مانگێکیش بەڵێ بمێنێتەوە. دەست خۆش زۆر سوپاس. پەیوەندیەکی دیکە وەرەگرین کاک دکتۆر بەڵێ. کاک سەربەستمان لەگەڵایە لە پیرەمەگرون. ئەلو باشی دکتۆر گیان باشی؟ زۆر سپاس بەخێر کاک بێیت. سەربەست هیوادارین تۆش باش بی ئێمە باشین. قوربانت سپاست دەکەم دکتۆر گیان وەڵایی دکتۆر پرسیارێکم هەبوو. فەرموو. هەست دەکەم دایمە بڵێین ئەگەر چۆن ئەڵێ ها بیر لە شتێک ئەکەیەوە دایمە لە بیری ئەو شتەدا ئەبی جا دایمە ئەم کەلەکەم هەڵئەسن و مەعیدەم هەست دەکەم تۆزێک ئازاری دەبێ و تۆزێک هەڵدەستێ دایمە. بەڵێ کاک. جا لەگەڵیشی کە ئەو فشە ئەو فشارەشم بۆ دێ دایمە هەست دەکەم تۆزێک تەنگەنەفەزیشم دەبێ بەس وا نا بڵێی زۆر تەنگەنەفەزیەکەم زۆر بێ هەست دەکەم تۆزێک تەبیعی نابێ. بەڵێ ماوەی چەنێکە بێ ئەم حاڵەتەت هەیە کاک سەربەست؟ کورە وەڵایی دکتۆر دوو ساڵەوە. دوو ساڵە بێ کە وات لێ دێ بڵێین بە شێوەی نەوبەیە ئەم حاڵەتە یانی لە پڕێکا جاری وا هەیە هەست بەو مەعیدە تونگی و تەنگە نەفەسی و شتە کە دەکەی؟ بیر لە شتێک ئەکەمەوە کە بەڵێ. بیر لە شتێک ئەکەمەوە وام لێ دێ ئیجا بڵێین بەردەوام بەردەوام وا نیم. بەڵێ زەختت لەو هەندێک کا لەو جار کاتە. باوێشکیشم باوێشکیشم دێتێ کە باوێشکیشم دێتێ بە باوێشکەکە هەست دەکەم تۆزێ هەناسەم تەبیعیە تەبیعی نابێ بڵێین بەڵێ. هەست دەکەم تۆزێ. بەڵێ دڵە کوتێ و دڵ پەلە پەل کردن و دەم وشک کەمێک بوون و. کەمێک هەمە کەمێک دڵە کوتەشم هەیە کەمێک هەمە. کاتە من زیاتر کاک دکتۆر لەگەڵ پانیکە. پانیکە ئەڕوا بەڵێ بەڵێ. دەستی خۆش بێ و پرسیارەکەت زۆر ڕوونە وەڵامی تەواوەتی ئای وەرەگریت. ئێستیش هەر لەگەڵە. بەڵێ ئەوەی کاک پشتیوان ئەگەر ئیجازەم بەی کاکە بەڵێ. دکتۆر هەر لەبەرئەوەی کە گرفتی بێ جارێکی دیکە خەویەکە لەسەر وەک مەسەلەی بەڵێ بەڵێ. گرفتی خەوە پێشم خۆش بوو کە ناوی زۆلامی هێنا بەڕاستی چونکە دەبێ ئێمە ڕوونکردنەوە لەسەر ئەمە بین کاک پشتیوان خۆی جوان ئاماژەی پێدا وتی لە دوای ئەوەی کە سەفەرێکم کردووە بۆ تورکیا کە هاتوومەتەوە تووشی جۆرێک لە بێتاقەتی بووم، گرنگ ڕەنگە مەسەلەن بۆ نموونە هەوڵی سەفەرکردنی یابێ بۆ دەری وڵات و ئەم هەوڵە بە ئەنجام نەگەیشتبێ، کە هاتۆتەوە مەسەلەن ئەم بێتاقەتییەک ڕووی تێکردووە و وردە وردە تەرکیبەی خەوی تێکچووە. تەبعەن کە ئێمە ئەڵێین یەکێک لەو ڕێنمایانەی کە بۆ ئەوەی ئینسان خەوێکی تەندروستی هەبێ بریتییە لە پابەندبوون بە کاتی دیاریکراوی خەو. کاکە دکتۆر ناڵێم بزەبت ڕیازیاتیانە مەسەلەن بۆ نموونە وەک چۆن ئێمە مناڵی خۆمان ئەخوێنین ئەڵێن لە سەعات نۆ ئەبێ بخەوی بەڵام مەسەلەن بۆ نموونە جیاوازی ڕۆژێک بۆ ڕۆژی دیکە لە سەعاتێک زیاتر نەبێ چونکە ئەمە بەڕێزت دەزانی کە لە ناو دەماخی ئێمەیە سەعاتێک هەیە کە پێوترێ سەعاتی بایۆلۆجی تەنزیمی دەردراوەکانی جەستە ئەکا و لە هەمان کاتیشا ئەمە تەوقیتێک وەرەگرێ ئەگەر کەسێک ئەمسەرن شەوێک یەک بخەوێ شەوێک دوو بخەوێ شەوێکی تر سێ بخەوێ ئەم سەعاتە بایۆلۆجیە تەوقیتێکی ڕێکوپێک وەرناگرێ بۆیە خەوەکەی تێکەچێ من تەسەورەکەم کاک پشتیوان تەرکیبەی خەوی تێکچووە هەر بۆیە کە تەرکیبەی خەویش تێکچوو وەکو پێویستیش سوود لە sedative ەکان وەکو زۆلام وەرناگرێ ئێمە تەبعەن زۆلام لە گروپی benzodiazepine ە کەلعادە کە ئەنوسرێ لەلایەن هەر پزیشکێکەوە هەمیشە چاوی لەوەیە کە بۆ ماوەیەکی دیاریکراو تەنها بۆ ڕێککردنەوەی خەو ئەگەر لەوە تێپەڕ بوو خەوەکە ڕێک نەبووە کەواتە زۆلام سوودبەخش نییە لەم کاتە ئەبێ پەنا بەرین بۆ گروپی دیکە لەناو ئەوانەی کە تەنزیمی خەومان بۆ ئەکاتەوە و ئەبێ بە تەواوەتی ئەو کەسە پابەند بێ بە ڕێنماییەکانی کە پێویستە کەسێک بگرێتە بەر بۆی کە خەوێکی تەندروستی هەبێ مەسەلەن خۆگرتنەوە لە هەنێ شلەمەنی و سەوائیل لە شەوا نەکردنی کار و جوهد لە شەوا وەروەها بوونی کاتێکی دیاریکراو بۆ گەڕانەوە بۆ سەر خەو و ئەو کاتانەشی کە ئەچێ هەوڵ با بیر لە جەنجاڵی و کێشمەکێشمی ژیان نەکاتەوە بەڵکو تەرکیز کاتە سەر هەناسەدانی خۆی یاخود زۆر کەسی کە هەیە ئەزکارەکانی کاتی خەوە خوێنێ یا هەنێک ڕێگەی دیکە ئەگرێتە بەر بۆ ئەوەی کە وەکۆڵێ نەچێتە ناو بەوابە و دەوامەی خەولێزراندنەوە کە ئەمە لە ڕاستیا پێویستی بە ڕاوێژی زیاتر هەیە پێویستی بە وەرگرتنی زانیاری زیاتر هەیە لە پیشەکەشی وەکو نزیکەوە. باست کرد پیشەکەشی پیشەکەشی نانەوایە. نانەوایە قسەیەکی زۆر جوانە کاک دکتۆر دەستت خۆش بێ لەبەرئەوەی کە شفتەکەی حەتمەن کەسێک کە نانابێ تێکەچێ بانیان زوو بەڵێ. هەستێ گۆڕانکاری بەسەر کاتی خەوەکەیا دێ. سەبارەت بە کاڵێ خان کە سەرئێشەیەکی توندی هەبوو ئەگەر بەڕێزت ڕوونکردنەوەمان بە بیت. نسبەت سەرئێشە هاتە نێمە سەرئێشە وای باش هەر کاتێک کە کەسێک سەرئێشەیەکی تووشە بێت سەردانی پزیشکێکی پسپۆڕ بکات بەڵام ئەو وەکوو باسی کرد سەرئێشەکەی درێژخایەنە بەڵێ. لە سەرئێشە وەکوو ئازاری مەعیدەکە باس دەکەین هەنێ نیشانە هەیە کە پێوترێ alarm symptom یانی ئاگادارکەرەوەن ئەم نیشانەن ئەگەر تیای بوو ئەبێ سەردانی پزیشکی پسپۆڕ بکات بۆ منە ئەگەر بێت و ئەم سەرئێشە بێتە هۆی ڕشانەوە لە کاتی بەیانیان زوو بەڵێ. یان ئەم بێت و ئەم سەرئێشە بێتە هۆی دابەزینی کێش یان ئەم سەرئێشە لە خەوە تووشی بێت یان خەوتووە و سەرئێشەکە خەبەری بکاتەوە بەڵێ. یان ئەو سەرئێشەکە سەرئێشێکی زۆر زۆر بێت. یانی یەکەم جار ئەم سەرئێشە هەستی پێکا پێی وترێ thunderclap headache یانی سەرئێشەکی زۆر توندە لە پشتەوە هەستی پێکا وەک ئەوەی کە هەورە بروسکەیە هەورە تریشقەیەک لێی بابا هەورە تریشقە بالضبط ئەم سەرئێشانە ئەبێ پێشتر سەردانی پزیشکەن یان ئەم سەرئێشانەی کە نیشانەی تریان لەگەڵە بۆ منە ئەبێتە هۆی لاوازبوونی بۆ منەدا چ بڵێن ئەبێتە هۆی لاوازبوونی ماسولکەکان یان بێتە سڕبوونی دەست و قاچی لایەکی یان بێتە هۆی تا و لەرزی لەگەڵا توش بێت ئەمانە هەموو نیشانەوەی ئاگادارکردن ئەبێ پێشتر سەردانی پزیشکی پسپۆڕ کەن بەڵام ئەگەر بێت و نیشانەکانیان پێوترێ primary headache یانی زیاتر لەوانە ئەچن بۆ منە لە شەقیقە یان لە گەرژی سەرێشە ئەمانە چی ڕێنمایی گشتیان ئەدرێتە لەبەرئەوەی باسی کرد دایکیشی سەرێشەی هەبوو ئەمە با باشە لەم سەردەمەیە پێشتریش سەرێشەی هەبووە خۆی چارەسەری خۆی کردووە وا باشە ئەمانەی کە ئەبێتە هۆی گەڕانەوەی سەرێشەکە ئەم فترەیە پارێزی لێکە بۆ نەخەوی ڕێک بکاتەوە ئەم شتانەی بێتە هۆی قەلەقی ئەولانەی جەنابت زیاتر تەرکیزی بکەیتە سەر ئەمانە لێی دوورکەوێتەوە لە کاتی هاتنی سەرێشەکەی هەوڵ با بخەوێت ئیسراحەتی بۆ بکات لەو کاتەیە پاراستۆل لە کە زۆربەی ماڵەکان هەیە توانێت دوو پاراستۆل بەکار بێنێت و لەسەری ئیسراحەت بکات گرنگترین شت ئیسراحەتە هەروەها قەڵەباڵغی بتوانێت لەو شوێنەی کە قەڵەباڵغە خۆی بەدوور بگرێت هەروەها هەندێک جار هەیە برسێتی ئەبێتە هۆی سەرئێشی. کەواتە کاک دکتۆر تەوەجوهەکە لەوێشا ئەوەیە کە خۆی پارێزێ لەوەی نەوبەی سەرئێشەکەی بۆ نەیە زۆر باشترە وەک لەوەی کە نەوبەی سەرئێشەکەی بێ چونکە ئەو ئاماژەی بەوە کرد کاتێک کە نەوبەی سەرئێشەکە بێ ئەوەنە توندە ڕەنگە بە پاراستۆڵ و بە هەنێک لەو ئازارشکێنە سادانەی کە لە ماڵا بوونیان هەیە وەکو ئەڵێ هێورکەرەنەوە بێ و پێویستی بە دەرزییە بێ لەو بەگوێرەی کاتەیا. نیشانەکانی باس کرد کە سەرئێشەکەی گاتە سەرئێشەی توند. ناچاریە کە بچێ موغەزی یان دەرزی وەگرێت کە مانای ئەوەیە کە مەرحەلەکانی تری بەڕیوە بەڵام ئێمە ئەمانەوێ بیگەڕێنە سەر سەرەتاکەی بۆ منە ئەو خواردنەی کە ناڕەحەتیەکە هەنێ جار هەیە خواردن ئەبێتە هۆی سەرئێشەکەی ئەبێ خۆی وریای خۆی بێت ئەم خواردنەی کە ناڕەحەتیەکە ئەبێت لێی دوور کەوێتەوە وەکو باسمان کرد خەوی ڕێک بێ برسی نەبێ لە کاتی قژتەرکردنەوە قژتەرکردن تەواو قژی وشک کاتەوە ئەوانە دەرکەوتوە هۆکارن هەنێ جار هەیە هۆکاری تریش هەن بۆ منە کەمی ڤیتامین دی ئەوانەی بۆی سەرئێشەکەی بۆ گەڕێتەوە ئەتوانێت لەم فەترەیە ئەگەر بێت و ئەمانە سوودی هەبوو بەکاری بێنێت تاوەکو وەزعەکە باشە بێت و کلینیک ئەکرێتەوە، بەڵام ئەگەر بێت و نیشانەکانی تری لەگەڵا بوو وا باشە پێشتر سەردانی پزیشکێکی پسپۆڕ بکات. زۆر باشە هەر بۆی کە وەڵامی تەواو دەیت کە هەست کردن بە سەرماکە هیچ پەیوەندیەکی بە حاڵەتەکەوە هەیە کاڵە زۆربەی کات هەست بە سەرما ئەکەم ڕەنگە هەست ئەوان کردن بە شتێکی سەرما جیاواز بێت. نیشانەیەکی گشتیە بەڵێ. ناتوانیت لە قۆ بیبەستیەوە بە حاڵەتێک ئەشێ لە زۆربەی نەخۆشەکان ئەم نیشانەی تیا دەرکەوێت بەڵام ئێمە تەرکیزی سەرەتاییمان لەسەر سەرئێشەکەیە. دەست خۆش هەرچەنە لە ڕاستیا بۆ ئەوەی زیاتریش بگاتە نەتیجە و دەستنیشانکردنەکە، ڕەنگە ئەگەر وەکو بەڕێز وتم ئەم بارودۆخە تێپەڕ بوو، سەردانی پزیشکێکی مێشک و دەمار بکات، ڕەنگە بتوانێت زیاتر لەم ڕووەوە هاوکاری بێت. بە دڵنیایی. بەڵێ. سەبارەت بە پرسیارەکەی کاک سەربەست کە لە پیرەبگرەوە کردی کاک دکتۆر، ئەوانەی کە نیشانەکانمان لێ پرسی، ئەم حاڵەتەی کە بەڕێزی باسی کرد لە جۆرێک لە نەوبەی دڵەڕاوکێیەچێ کە پێی ئەڵێن panic. تەبعەن ئێمە چاوەڕوانی ئەوە ئەکەین وەکو پزیشکانی دەروونی کە حاڵەتی دڵەڕاوکێیەکان ڕوو لە هەڵکشان ئەکەن و بە تایبەتی تریش چاوەڕوان ئەکەین کە تەنانەت لە دوای ئەم ئەم پەتای ڤایرۆسی کۆرۆنایەشەوە لەبەرئەوەی کە جارێ هێشتا شاخە وەکۆڵە سەهۆڵینەکە هێشتا نەتواوەتەوە لە ڕاستیا کە توایەوە ئینجا وەکۆڵە بەشێک لە لێکەوتە و دەرکەوتەکانی ئەبیندرێ من تەسەورەکەم یەک لەوانە زیادبوونی حاڵەتی دڵەڕاوکێیە ئەمەی کە کاک سەر باسی کرد ئەگەرچی پەیوەندی بەوە نیە پێشتریش وابووە بەڵام ئەمە حاڵەتێکە پێوترێ دڵەڕاوکێ لە جۆری نەوبەی تۆقین کە تیایدا کەسەکە لەپڕ هەست بە کۆمەڵێ نیشانەی جەسەدی ئەکا لە کاتێکی دیاریکراوە مەسەلەن 14 نیشانەی هەیە لەم 14 نیشانەیە پێنجیانمان هەبێ کافیە بۆی کە تەشخیسی پێ بکەین وەکو نەوبەی تۆقین یاخود دڵەڕاوکێ لە جۆری نەوبەی تۆقین کە تیا کەسەکە دڵی پەلە پەلەکا هەست بە هەناسە تونی ئەکا سەری قورسە بێ تەنها زۆریان ئەڵێ یەڵنجم دێ لەو کاتا دڵم تێگەچێ گەرماییەک بە لەشتما دێ گیانم ئەتەزێ دەسم ئەلەرزێ و بەڵێ هەست دەکەم کە ئێستە نا ئێستە ئەخنکێم و ترسی بۆ دروست بێ تۆ بڵێی ئەمە نەوبەی با بڵێین جەڵتە نەبێ یاخود تۆ بڵێی ئێستە نا ئێستە ڕۆحم دەرنەچێ لە ماوەیەکی دیاریکراوە تەنانەت زۆر جاری وایە کەسەکە تا ئەگاتە فریاکەوتنی خێرا و بەشێک لە پشکنینە سەرەتاییەکانی بۆ کرێ وردە وردە نیشانەکانی هێورەبنەوە بەڵام ئەمە مانای ئەوە نیە کە حاڵەتەکە تێپەڕ بووە، کەسەکە هێشتا هەر نا ئارامە بەرامبەر بەوەی تۆ بڵێی نەوبەیەکی دیکەم بۆ نەبێتەوە، ئەگەر گەشتبێتە ئەم قۆناغە لە ڕاستیا ئەمە بە بێ هیچ دوودڵییەک پێی ئەڵێین دڵەڕاوکێ لە جۆری نەوبەی تۆقین، باشترین شت بریتیە لەوەی کە چارەسەر وەربگرێ و چارەسەرەکەش هەڵسەنگاندنی بۆ ئەکرێ، ڕەنگە زۆر جاری وا هەیە تەنانەت لە سەرەتایا کۆمەڵێک ڕاوێژی بێ، لە هەندێ جاریشا پێویستمان بە پێدانی هەنێک دەرمان ئەبێ بۆ ڕێگرتن لە دروستبوونی ئەم کاک دکتۆر ئەم دیاردەیە دیاردەیەکی زۆریش بەربڵاوە یانی زۆربەی کات نەخۆشەکە سەردانی پزیشکی پسپۆری دڵ ئەکا یان هەناسە ئەکا یان مەعیدە ئەکا نیشانەکانی سەرەتایی لەبیر ئەچێت زۆر جار هەیە کە کۆیان بکاتەوە کە وەکو باس کرد مێژووی حاڵەتەکە باس کەیت ئەبینیت سەرەتا panic ێک بووە تۆقانێک بووە وەکو. وەکو باست کرد بۆتە هۆی گرفتێک کە نامورتاحە بەردەوام بە دوای چارەسەرێک ئەگەڕێت. بەڵێ دەست خۆش کاک گیان زۆر زۆر ڕاستە ئەو قسەی جەنابت وتی ئێمە زۆر جاری خۆمان زۆر جار تێبینەکەن وەکو پزیشکانی دەروونی لەبەر ئەوەی کە تا ئێستاش لە ناو کۆمەڵگای کوردی و لە بەشێک لە کۆمەڵگاکانە خەڵک پێی نەنگییە پێی شەرمە کە بڵێ حاڵەتێکی دەروونیم هەیە لە کاتێکا ئێمە ئەزانین یەکێک لە سێ پێکهێنەرە سەرەکیەکەی تەندروستی هەر کەسێک بریتییە لە بەشێکی بریتییە لە لایەنی دەروونی و لایەنی کۆمەڵایەتی بەشێکی بریتییە لە لایەنی جەسەدی هەروەکو چۆن بەدڵنیام. جەسەدمان لاشەمان شەکەت و ماندوو و نەخۆشەکەی بە هەمان شێوە لایەنی دەروونیشمان تووشی گرفت و ناخۆشی ئەبێ و پێویستە کات چارەسەری بکەین و لە ئێستاشا ئەبینین لەبەرئەوەی کە هەموومان لە ماڵەکانا وەکو ئەڵێ کەرنتینە کراوین و خۆمان قەتیس داوە ئەبینین چەند پەستان و فشارمان لەسەرە لە ڕاستیا بەدڵنیام. بۆیە ئەو کەسانە سەردانی پزیشکەکە بۆ هەر یەکێک لەم نیشانانەی کە باسمان کرد ئەمە دێ یەک دینا پشکنین و فەحس بکا بەڵام ئەگەر پزیشکێکی ئامادەم. هەناوی پێی بڵێ بڵێ ئەم حاڵەتەی تۆ لە ڕووی جەسەدیەوە هیچ گرفتێکت نییە بەس حاڵەتێکی دەروونیە یەکسەر ڕەنگە کاردانەوەکەی بێ بڵێ بۆچی من بەڵێ چیمە بە مەسەلەن لە دڵنیایی ئەم کاتێکا دیاردە زۆرە بەڵێ. یانی زۆر جار هەیە تەشخیسەکەی پێ ئەڵێیت ئەڵێی سەردانی پزیشکی پسپۆرەکە بکە کە دەروونیە ئەو لەو کاتە ڕازی نیە یانی ئەڵێی کاکە ئەم چارەسەرە وەگرە و لەم ماوەیە سەری لێ بە جوانە. ئەم چارەسەری کە بۆشی ئەنووسیت یان خۆی یان بۆ زۆر جارێ پیاوەکەی بەڵێ. چارەسەرەکە لا ئەبا ئەڵێ خۆ تۆ زۆر شێت ڕاستە. نەبووی بەداخەوە یانی ئیعتراف کردن کە بۆی کە ئێمە وەکو هەناوی تەرکیز دەخەینە سەر جەستەیی بەڵێ. بەڵام زۆر دڵنیا زۆر جار دڵنیا ئەکەین لەسەر نەخۆشەکەکەوە بە جۆرێک لە جۆرەکان قەناعەتی پێ بکەین کە دەروونی بە قەدەر جەستەکە گرنگە جوانە. بۆ مرۆڤەکە زۆر بۆی زۆر ڕاستە. سەردانی بکەیت و زۆر ڕاستە. چارەسەر وەگریت. دەست خۆش بێ کاک تۆر گیان. دەستی خۆش ئاخر بێ. دوو پەیوەندی وەرەگرین لەوە ئەچێ هەنێک بابەتمان مابێ کە پێکەوە بمانەوێ قسەی لەسەر زۆر بکەین. باشە. شادی خانمان لەگەڵایە لە خەباتەوە. شادی خان بفەرموو. ئەم باشە ئەم کاتەت باش دکتۆر گیان. هەموو کاتێکت باش. گیان باش. بێ زەحمەت دکتۆر گیان من بۆ ماوەی دوو ساڵ سێ ساڵە بێ سەرم ئێشە. بەڵێ. پشتە سەرم ئێشە بەڵام لە کاتێکیشا خەوم بچڕ بچڕە. ئەلو. بەڵێ گوێمان لە گوێمان بەڕێزتە لێتە بەڵێ بەردەم. بەڵێ. بەڵام خەویشم بچڕ بچڕە بڵێم بەیانیانیش کە هەڵەسم لە خەو هەست ناکەم کە. بەڵێ دەستی خۆش بێ شادی خان ئەگەر شتێکی دیکەت ماوە لەسەر سەرئێشەکەت بە خێرایی سوپاست دەکەین چونکە کاتێکی کەممان ماوە و پەیوەندیەکی بێ دیکەشمان لەگەڵ. زەحمەت دانە کە هەڵەسم کە پشتە سەرمێشێ هەست ناکەم کە خەوتووم یا ئەو خەو ئیسفادەم لێکردووە هەستەکەم هیلاک و ماندووم. بەڵێ دەستی خۆش بێ شادیە خان زۆر زۆر سپاس وەڵامت دەینەوە بە دڵنیایەوە ئاخر پەیوەندیمان نیهایەت خانە لە کەرکوکەوە نیهایەت خان بفەرموو. هەموو کاتت باش دکتۆر گیان. هەموو کاتێکت باش. گیان باش. دکتۆر گیان من زەختم هەیە زەختەکەم لە پانزە بۆ شەش مستمر وایە ئەمە ماوەیەکە یەعنی لەوەتی ئەم مەسەلەیە هەیە هیچ دانابەزێ هەر چەنێ کەم خێ ئەخۆم هەر چەنێ ئاو ئەخۆم هەر چەنێ حەبەکەم لێ زیا دەکەم لەم وەزنە دابەزیوە. پانزە بە چەنێ فەرمووت نیهایەت خان زەختەکەت؟ شانزە لەسەر شەش. شانزە لەسەر شەش ئەی حەبەی کە بەکاری ئەینی ئەزانی ناوی چیە نیهایەت خان؟ نەوەڵا دکتۆر گیان بەس حەبێک سێ حەبە خۆم هین زەخت هین ئیدرارە خۆم بەیانیانی پەوە حەبێکە وەکو پاراسیتۆڵ ئەیخۆم نیو حەب نیوەڕۆ ئەخۆم نەوعێ چکەیە نیو حەبش ئێوارە ئەیخۆم هەمووشی دەییە حەبەکە. بەڵێ. هەمووشی دەییە. ناڕەحەتیەکە چیە کاتێک کە زەختەکەت بەرزەبێتەوە؟ بەڵێ. ئەو کاتەی کە زەختەکەت بەرزەبێتەوە ئەڵێی شانزە بە شەشە ناڕەحەتیەکە و چی هەست بە سەرئێشە ئەکەی هەست بە چی ئەکەیت؟ بە هیچ شتێ هەست ناکەم بە هیچ شتێ زۆر تەبیعی. بەڵێ. باشە زۆر سوپاس. دەست خۆش لەبەرئەوەی دەست خۆش کاتێکی کەممان ماوە زۆر زۆر سوپاس نیهایەت خان کاتێک کەمانە هەوڵەین بە خێرایی وەڵامی ئەم دوو زۆر باشە. پرسیارەی تر بدەینەوە ئەوەی شادی خانیش هەر سەبارەت بە سەرئێشە بوو بەڕاستی کە قسەیەکمان لەسەر کرد بەڵام جیاواز لەوەی پێشووتر سەرئێشەی ئەم زیاتر لە هەست پشتە بە سەر پشتی بوو. سەریەکە. بەڵێ. بەڵێ. بە نسبەت پشتە سەر پشتە سەرەکە زۆر گرنگە دڵنیا بین کە زەختی لەگەڵا نییە. بەڵێ. دووەم دوێن دڵنیا بین کە گرفتی بڕبڕەی پشتی پشتی نییە. نییە. ئەم دوانە بەڵێ. زۆر گرنگن. سێیەمیشان دیسان نیشانە هۆش ئەوانەی کە باسمان کە ئەلارم سیمپتەمەکانی لەگەڵا نییە بۆ بەڵێ. منە خەوی تێکچوو بێت لەگەڵی ڕشانەوەی هەبێت کێشی دابەزێت گرفتێکی بۆ نە لەشی بۆ سڕبوونی یان کەم کەم ئیشکردنی لایەکی لەشی ئەمانەی ئەگەر لەگەڵا بوو ئەبێت بە زووترین کات پزیشکی بەڵێ پسپۆر. دکتۆر ئەگەر هەیە مەسەلەن گرفتی چاو بڵێن کزی چاو یاخود دابەزینی بینینی بە چاو کەسێک دڵنیاییەوە بێت؟ eye strain مان هەیە ئەبێتە هۆی ئازاری چاو یانی دەست خۆش. ئازاری سەر بەڵام سەرئێشە بە شێوەیەکی گشتی بەرفراوانە ئەگەر. ئەگەر ئێستا بۆی دروست بوو وا باشە پزیشکێکی پسپۆر بیبینێت ئەگەر سەرەتایە بەڵام ئەگەر درێژخایەن ئەتوانێت ئەم چارەسەرانەی پێشتر بەکاری هێناوە بەکاری بێنێت بە شەرتێک زەختەکەی بەرز نەبێت تاوەکو لە مەجالێکا پزیشکێکی پسپۆر بەڵێ ئەیبینێت. وەگەر هینیش بێ ئاماژەشی بۆیە کە خۆکەشی پچڕپچڕ ئەویش بە هەمان شێوە تەئسیر لەسەر سەرێشەکەی هەیە. بەڵێ. ئاخر پەیوەندیمان نیهایەت خان بوو کە ئەم فترەیە زەختەکەی ناجێگیرە وەلەو من سەرنجێکی خۆم هەیە تەسەورەکەم لێرە لایەنی دەروونی ڕۆڵی هەیە لەسەر ئەوەی کە نەیەڵێ زەختی کەسێک جێگیر ببێ بەس لە ڕووە هەناویەکەیەوە بەڕێزت دەتەوێ چیمان پێ بڵێی؟ بەنسبەت شانزە لەسەر شەش ژێرەوەکەی کۆنترۆڵە بەعەکسەوە دابەزیوەش بەس سەرەکەی ئەمێنێت خۆی هیچ نیشانەکی لەگەڵا نیە وا باشە ڕاستەکەی لە مەجالێکا ئەم چارەسەری کە وەریەگرێت کەس پزیشکێکی پسپۆر بیبینێت بۆی ئەم ئاتەن ئێمە لە بەنسبەت زەخت زۆر گرنگە قیرائەکانی پێشتر، خوێندنەوەی پێشتری زەختەکە و ئەوی ئێستامان لابێت بۆی بەراوردی بکەین، بۆی سەرەتای کە زەختەکەی تەشخیس کراوە زەختەکەی لە چەنا بووە و چارەسەرێکی بۆ دەن، هەنێ حاڵەتمان پێ توێ systolic hypertension یانی بەس لای سەرەوەی بەرزە، ئەم حەبەی کە بەکاری بۆ هێنراوە بەس بۆ ئەوەی سەرەکەی دابەزێت، بۆ منە پێشتر 18 بە بۆ منە 18 بە هەشت بۆ بێت. بە پیاداچوونەوەک هەیە بە چارەسەرەکەی و بە بەڵێ بە دەست خۆش دڵنیاییەوە. کاک تورجان. دەستی ئێوەش خۆش ئێمە بێت. لە کۆتایی ئەم بەرنامەیە زۆر دەستخۆشی تایبەتمان بۆ کاک کاک دکتۆر سوارە هەیە بەڕاستی بۆ ئەو ڕوونکردنەوە و وەڵامانەی کە دایەوە پێمان و لە ڕاستیا تەمەنا ئەکەین کە ئەم بارودۆخە تێپەڕ ببێ و بە دڵنیاییشەوە تێپەڕ ئەبێ جارێکی دیکە ژیان دەست پێ ئەکاتەوە هەتا ئەم ساتەوەتەشی کە قسەی تیا ئەکەین وەک ئەڵێ بارودۆخی کوردستان جێگەی دڵخۆشی و ئومێدە کە ان شاءاللە ئەم قۆناغە تێپەڕ ببێ و جارێکی دیکە ژیان ئاسایی بێتەوە ئەگەر کاک دکتۆر هیچێک نەمابێ بەڕێزت. دەست خۆش بێ کاک دکتۆر زۆر سوپاس بۆ ئەم بەرنامەیەت ڕاستیەکەی خەڵک زۆر پەستە لە وەزعەیە بەڵام شەوتێکی زۆرمان بڕیوە ئیشاڵا وەکو دکتۆر سەباح باس کرد ئیشاڵا ئەگەر وەزعەکە ئاوا بڕوا هەواڵ دڵخۆشکەر پێ ئەبێ بۆ شاری سلێمانی لە ئێستا کەیسەکان بەرەو کەمبوونەوە ئەڕۆن بەڵام بە شێوەیەکی گشتی پابەندی ڕێنمایەکان بین ان شاءاللە لە زوترین کاتە لە ماوەیەکی کەمە هەواڵی ئەم خۆش ئەبێ بۆ بارودۆخە هەموو لایەک تێپەڕ ان شاءاللە. زۆر زۆر سپاس و دەستان خۆش بێ و بەهیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک شەوتان شاد.